نازانم سلایدی پێشووتان ڕەت کردووە یان ئەو مدللینگیش هێشتان گوێشکە گرتووە جا هاتوونەتە سەرم سلایدە بە هەرحاڵ فەرقێناکە لەم لێرەوە منم هەیە باسی لەسەرم دووتارە بکەم دووتاری زۆر سەنجڕاکێش لەسەر کۆرۆنا کە هەم وتارە ئەوەڵیان نزیکەی 40 ملیۆن بینەری بووە بەسی زمانی زۆر گێڕاوەتەوە ئەم وتارانیش بەڕاستی وانی کە کاریگەریانە بە کاریگەریان هەیە هەم لەسەر خەڵک هەم لەسەر حکوومەتەکان بۆیە منیش پێم خۆشە لێرە باس دەدە ئەم دووەمین وتارەیان بکەم ئەم نووسراوەکە ئەران لەناو ویدیۆکەیە من چەندان بابەتی چکۆلە هەڵبژێرم و باسییان لەسەرداکەم وان یەگە ویدیۆکەتان گوێشکەدا پێویست نکاپچ وتارەکە بخوێنەوە حتمم چ وتارەکە بخوێنەوە بە زمانی فارسی زۆر گێڕدراوەتەوە ئەگەریش توانی من پزیشکان هۆژان یارمەتیاندا بە کوردی وەرمانگێڕا لەناو ماڵپەڕەکە دەیانین کە بچن بیبینن ئەو مدلینگەی کە لەو پێش باسم کرد یەک لەناو وتارەکە باسی ئەدەم بس لسنه مدلینگ یانه کراوه دانه کیان مدلی کی زور زور ناسراوه لا امپریال کالج کراوه ک توانی سیاست حکومت انگلیس بگوره لسر او که لسر چون لگل و وایرسی کرونا معامله بکن که لره هر بپی او مدلینگ کلاو پیش انجام ده اگر هیچ کاره نکن اب بشه وازد پیش ده و اگر اما کاره کی جیاواز انجام بلرش نسراوه مثلا اگر اما دو دان سیناریو لنظر اگر تو با هر کم ده سیناریو کن دهاتوی که پیش بینی کرو بەڵام پرسیارێکیش کە هەیە مەسەڵەن بۆم سناریۆ دوو دانە سناریۆ بەم سناریۆیان کە ڕێژەی خەتەر بوونی ڤایرۆسەکە دێتە خوارەوە بەڵام بۆ ئەوەی تریان تەنیا شیفتمان داوە یعنی کاتمان کڕیەوەتەوە بۆ خۆمان ئەو کاتکڕینەوە زۆر زۆر مەهمە مەسەڵەن منم هەیە لەسەر ئەو وتارەکەش یەکسەر فوکوسی کردۆتە سەر ئەو بەشە بەڵام ئەم هەیە باس لەسەر ئەوە بکەین ئەو کاتکڕینەوانە بۆچی گرنگە لێرە ئەم وێنەی کە دایناوە باسی نەخۆشەکانەکە باشە نەخۆشەکان چوار بەشن ئەو کەسانی کە هیچ نیشانەیەکیان نیە 30% ئەو کەسانی کە 56% ئەو کەسانی کە نەخۆشیەکە ئاگرن هیچ نیشانەیەکیان نیە ئەوە دوای نیشانەکان پیاکەن دوای چاکەبنەوە دە لە سەشی تۆزە تونترە گرن هیچ نیشانەیەکیان نیە نیشانە پیاکەن ئەچن بۆ بیمارستان جا چاکەبنەوە ئەو کەسانیش کە ئیتر زۆر بە توندی گرن یعنی ئەزان ئەمرن لە کۆتاییە ئەوەڵ بێ نیشانە گرن دوای نیشانە پیاکەن جا دوای چ بۆ بیمارستان دوای کەونە ICU جا دوای ئەمرن بەڵام شتێک کە گرنگە ئەم شتەیە کە لێرە هەیە ئەمە ڕۆژە بەم لێرە نیشانەی بم ڕۆژی یەکم سفرم و ڕۆژەی کە نەخۆشیەکە ئاگری دوو یەک دوو سێ جا ئەڕۆی تا ئەولا ئیتر لێرە لە ڕۆژی ئەوەڵەوە نەخۆشیەکەی کۆرۆنا ئاگری بێ نیشانە ئاگری خۆب نازانێت ئیتر ئەچێ تۆقاکە باوەشەکە بە خەڵکە خەڵکە بینێ ئیتر خەڵکێکی زۆر تووشی نەخۆشیەکە هاکە چاوتان لێ هەر ڕۆژ بە ڕۆژی زۆرتر یعنی ڕۆژی چوارن لە ڕۆژی سێوم زۆرتر وایش نیادان توێژینەوەی چاک هەیە لەسەرەوەی کە لە ئەو بیرۆکەی هەڵەیە کە وا بزانین کە لەو ڕۆژەکەی ئەوەڵ ڕێژەی ڤایرۆسەکە لەسەر لەشی ئەو کەسەکە نەخۆشە کەمە ناسەوانیە زیاتر نەبێت کەمتر نیە بەرحاڵ لەم ڕۆژانە بە پێم چارتە نەخۆشە کۆرۆناییەکان خەڵکی تر زۆرتر دەرگیری نەخۆشیەکە هەکەن بۆیە زۆر زۆر گرینگە ئەم پێنج ڕۆژە زۆر زۆر گرینگە دوایەوە ئەو کە نیشانەکانی پیادەکە وردە وردە خەڵک کەمتر تێوەگلێنە چونکە تۆزێ فیزیکال دیستەنسینگ ڕایەتەکە یعنی لەگەڵ خەڵکی زۆر تۆقەناکە بم لەولایە ناڕوایە قەرەنتینا بێ جا ئەگەر دۆخەکە زۆر خراپ بوو ئیتر ئەچێ کەوێتە بیمارستان ئەوانە ئیتر تەواو لەگەڵ خەڵکە دابڕێت و ئیتر کەس تووش ناکات بەرحاڵ ئەم پێنج ڕۆژە زۆر گرینگە ئەما نوکتە ئەیهوێ چی بڵێت لە لێرەیە ئەیهوێ ئەوە باس کات کە تا ئێستا زۆر بەجوز هەندێک لە وڵاتەکان ناتوان ئەم پێنج ڕۆژە جێبەجێکەن یعنی ئەم پێنج ڕۆژە کە بێ نیشانە نەخۆشەکە گرتوێتی ناکرێت چونکە تەرە ئەو نەخۆشە بێ نیشانەکانی پیا دەرکەوێت بچێت بۆ بیمارستان لێ تێستیکەن یان نیشانەکانی پیا دەرکەوێت جا تێستیکەن وانە بۆ تەواوی کۆمەلگا تێستەکە بگیرێت چونکە ئەگەر بێ نیشانە بێ خۆ تەواوی کۆمەلگا بێ نیشانە ئیتر ناکرێت ئەو تێستە ناکرێت بەڵام بۆی هەیە کە لە داهاتووە بتوان ئەم کاران انجام بن بۆیە کاتکڕینەوە مهم گرینگە یعنی کاتکڕینەوە بۆ ئەوەی کە کاتکڕینەوە مەجبورم وایە کە ئەو پیکی نمودارەکە سێ مانگ دواکەوێ چوار مانگ دواکەوێ شاید لەم چەند مانگەیە کە ماوە بۆ پیکەکەی بکرێت کارێک لە سەبارەت بەم هینانە ئەنجام بن ئەلان جیا لەو نەتیجەی کە گرتوێتی لە وتارەکە ئەم ناسینی ئەم چارتە زۆر زۆر گرنگە یعنی بیرکردنەوە لێی مهمە با
بەڵام شتێکی تریش کە گرنگە باسکرە باسی ئەوەیە کە تەنیا خودی کۆرۆنا نییە کە گرنگە، بەڵکو بیمارستان کە پڕبوو لە نەخۆش، ئەم نەخۆشانە بەشێکیان ئایسیوان پێویستەوتم کە زۆر زۆر زیاترە بێت لەو کەسانی کە بەڕاستی ینی لەو تەختانەی کە ئایسیوان هەیە بەڕاستی. خب دەی کەواتە ئایسیوەکان کە پڕەبن، خەڵکانێکی تر زۆر لەو لاواسن کۆرۆنایان نیە، پێویستیان بە ئایسیو دەی ئەوانە بە چی بکەن بە پێی ئەم شتێک کە لە ناو وتاریا وترا. بۆ نمونە، ئەگەر کەسێک جڵتەی دڵی بە بەجێەوەی کە لە 8 خولەکە بیمارستان بیمە بۆ بیمارستان و دوکتر لە بەدەستیابێ و تەختی لێبێ تەختی ئایسیو لێبێ بەجێەوە مەسەن لە 50 دقیقە وشتە پێش بێ چیە بێ ئەمرێ دیتر ینی ئەمرێت بەڕاحەتیە. بۆ نمونە بۆ ئەمریکا هەڵێ کە 4 ملیۆن کەس پێویستی بە ئایسیوە ساڵانە، 13 لەسەیان ئەمرن، ینی 15000 کەس ئەمرێ، کە لە کاتێک ئەگەر ئایسیو لێنە بێ ئەم ڕێژەی 13 لەسەیە، ینی بەجێوەی کە لە 4 ملیۆن 500000 بمرن 80 لەسەیان ئەمرن، کە زۆر زۆرەکە، ینی بێحە جۆرەکە. بەڵام ئەڵەیەکە کەمیش بێ مەسەلەن بۆ نمونە 50 لەسەیان بمرن، بەس هەر زۆر زۆرە، ینی بۆی هەیە 2 ملیۆن کە ینی لە سناریۆ هاکی زۆر ڕەشبینانە ئەمانەها. بەڵام ئەڵێ بەس یەواکە کە بۆی هەیە تا 2 ملیۆن کەس بێ ئەوەی کە ئەسم پەیوەندی بە کۆرۆناوە بێ بمرێت، چون بۆ چونکە بیمارستانی لێنیە تەختی دانیە. بارحاڵ ئەم باس لەسەرەوە کاکە ئەو کاتکڕینەوە گرنگە. بۆ نمونە لەن هەل لە ژانیەوە تا ئێستا کە ئەم ڤایرۆس هاتووەتە دەرەوە، بەردەوام خەریکن زانستمەندان باس لەسەر ئەواکەن کە ئێمە چۆن کۆرۆنا چییە، چۆن ینی زانیاری لەسەر کۆرۆنا چۆتە سەرەوە. ئەمە لەم لێرەیە لەم دوو مانگە نیشانەیە کە چۆن بەردەوام چاپەمەنی لە سەبارەت بە کۆرۆنا چۆتە سەرەوە، ینی وتار و مەقالە چۆتە سەرەوە، زانستمەندان هاتوون لەسەر کۆرۆنا کاریان کردووە. ئەم شینە بڕەنگە و وتارانن کە جارێ هین نەکراون، ینی جارێ کارەکان تاو نەبووە، بەڵام ئەم شینە کەمڕەگانە وتارانن کە ینی نزیکەی 300 وتار باس لەسەر کۆرۆنا کراوە تا ئێستا کارەکەشیان تەواو بوو. بارحاڵ لەسەر ئەمە فقط گرنگەکەی لەوەیە کە بەردەوام خەریکە لەسەر کۆرۆنا کاری زانستی وێژینەوە ئاکرێ، کە یعنی چی ئەمەسلاحەت بۆچی دەندراوە لێرە، ینی تۆ ئەگە دوشمنێکت بێ باشتر وایە تۆ خۆت تەواوتەواو ئەسلحەکەی خۆت هەڵبژێری جاچی شەڕەکەت بکەی، خۆت ئامادەکەی، نەک ئەوەی کە بە پەلا بڕۆی شەڕەکەی لەگەڵا بکەی. یەکە چوار مانگ پیکەکەت دواخەی زۆر زۆر باشترە لەوەی کە پیکێکی تند لێبێت و هیچی شت پێ نەبێ بۆی کە شەڕ لەگەڵ ڤایرۆسەکە یا بکەی. ئەمەش ئەسلحەیش چییە لەم شەڕەیە زانستە. شتێکی تر کە زۆر گرنگە ئەم ڤایرۆسی کۆرۆنایە کۆدێکی ژەنێتیکی هەیە، یعنی کەپسولەکە لە ناو کەپسولەیە کۆدێکی ژەنێتیکی تیا و کۆدە ژەنێتیکیە لە ناو کەپسولەیە ڕاگیرێ. ئەم کەپسولە دێت لە لوتەوە، ینی خۆدی ڤایرۆسەکە لە لوت و دمتەوە دێت، ئەچێت بۆ ناو سیەکانت، لە ناو سیەکانتەوە ئەچێت بۆ لای خانەکان، ئەو خانانەی سەر دیوارەکە بەت ئەو دواتر ئەو کۆدە ژەنێتیکیە خەتە ناو خانەکانتەوە، ئیتر خەریکی کاری خۆی بێت. بارحاڵ کۆدێکی ژەنێتیکی کە RNA بیسیشن RNA مان هەیە، ڤایرۆسەکان دو جۆرن RNA-یان هەیە، DNA. بارحاڵ ئەوانەی کە RNA بیسیشن خێراتر ئەگۆڕێن، ینی گۆڕانکاریان بەسەر دێ. ئەو گۆڕانکاریە سەر لە ڤایرۆسی کۆرۆنایە زۆر زۆر نییە، ینی وانی بڵێ زۆر زۆر بێ، ڕێژەیەکی زۆر زۆر بێ. بۆ نمونە ئەلەن لێرە کەی بینن ئەو کۆدە ژەنێتیکی کە لە ڤایرۆسەکە بوویەتی لە چین لەگەڵ ئەوەی کە لە وڵاتانی تر هەیە جیاوازە، ئەمەش بە پێی ڕۆژ نیشانیە. وشاکە مەساسە لە ئەمە لە چین بنەوشە لێرە ئەم ڕەنگانە ینی جیاوازن، ینی ئەو ڤایرۆسی کۆرۆنایە کە ڕۆشتەوەم لەولولە کۆدە ژەنێتیکی ئاڵوگۆڕی بەسەرات، و ئەم ئاڵوگۆڕکردنش ریپۆرت کراوە، ینی تۆمار کراوە، دەریان هێناوە. تووشاکەن ڕۆژ بە ڕۆژ ئەو ڤایرۆسە ئاڵوگۆڕی بەسەر خۆێنناوە لە ڕەنگی بنەوشەوە بۆ بەم ڕەنگانەی تر. ئەم ڕەنگانە هەر کامی نیشانەی کۆدێکی ژەنێتیکی ئەو RNA-ە. ئەلان دروستە ئاڵوگۆڕی ئەم ڤایرۆسە زۆر زۆر نەبووە، ینی لە ڤایرۆسی ئەنفلانزا کەمترە، بەڵام ئەو خەتەرێکی هەیە. تر خەتەرەکەی ئەوەیە کە ئەگەر تۆ کات بێی بە ئەو ڤایرۆسە، واتە مەساگە ملیۆنها کەس بیگرن، کات
مەبەستەوەیە بۆەوەی کە ویروسە ئالوگۆڵ بەسەر خۆی بێنێت پێویستی بە لەشی مرۆڤ بەوەی بە پێویستی بە نەخۆشە. ئەگەن نەخۆشانێکی زۆر زۆر خەڵک بیگرن، خەڵکێکی زۆر زۆرە ڤایرۆسە بگرن، ترسێکی ئەوە هەیە کە بەڕاستی ئەو احتمالە کەمەی کە ڤایرۆسەکە ئالوگۆڕێکی زۆر بێنە بەسەر خۆی بەڕاستی بەدی بێ، یعنی قومارێکە کە تۆ ئیجازە بی خەڵکێکی زۆر بیگرێ ئەوەی وەک لێرە دەمناو، ینی تۆ وەگوایە تاسی هەڵخەیتەوە. بارحاڵ احتمالی کەمە، بەڵام لەم وتارەیە خەریکە بیری لێکاتەوە لەسەری باسەکات. خەتەرەکەی چیە؟ وەکو سەرما خواردن. سەرما خواردن ئێستا بۆچی ڤاکسینێک بۆ سەرما خواردن نیە؟ بۆچی؟ بە خاتری ئەوەی کە ئەو ڤایرۆسەکەی ئەوەنە ئاڵوگۆڕی بەسەر خۆی هێناوە نزیکەی سەد دانە ڤایرۆسی مان هەیە کە ئەبنە هۆی ئەوەی کە تۆ سەرما بخۆی. کە سەرمایشت خوارد ڤاکسینی دانەکان لە خۆت بێ بۆی تریان کار ناکات، بۆی ئەسەن ڤاکسینی نییە، ئەسە سەرماخۆدگی ڤاکسین نیە. بۆیە تۆ ئەگەر ڤایرۆسی کۆرۆناش وەکو ئاوای لێبێ زۆر مەترسی هەیە، تۆ سەرما دوو هەفتە سەرما خۆی دا چی بۆ بیمارستان چاگەبی تۆ دێتۆ ڕێژەی مەرگی زۆر لە خوارد. بەڵام ڤایرۆسی کۆرۆنا ئیتر تۆ ئەبینی کە دوو لە سڵا ئەکوژێ. بۆیە ینی قومارەکە ئەڵێت ئەمە قومارەکە گەێمە بەردەوام بۆکو ئەو سیاسەتی ئەووەڵ کە ئینگلیس بووی بێڵین خەڵکێکی زۆر بیگرێت بەهێشگە لە پیرەکان بیگرن، خەڵکێکی جوانەکان هەموو کەس بیگرێت، جا دوایان جا کە چاکبوونەوە پیرەکانیش بینەوە ناو کۆمەڵگاکە. ئەو سیاسەتیان گۆڕی تر وتم ئەو سیاسەتە گۆڕدە بە پێوەرە مەقالەیەکی لەو پێش دامنا بوو. باس لەو مەترسیانە ئاکا، یعنی خەریکە بە دەنگی بەرز بیرەکاتەوە کە چ سێناریۆهایەک ئەحتمالی هەیە پێش بێ، هەرچەند ئەمانە زۆر زۆریش مەحتەمال لێ بۆ نمونام کۆدە ژێنێتیکانە کە دەریان هێناوە جیاوازیەکانیان زۆر زۆر کەمە، یعنی ئەگەیسە ڤاکسین دروست کرێت بە جوانی بۆ هەر هەمیان کارەکە. بەڵام خەریکە بیر لە دوو ساڵ و سێ ساڵەکاتەوە. دۆستانی خۆشەویست، دەستان خۆش پێ بۆ گوێکردنتان. ئەمە کۆتایی ڤیدیۆکەیە، تەنیا یەک باسی کۆلەماوە کە بوترێ ئەویش ئەوەیە کە ئێمە ڕێخ لە بەخراوی زانستی فەرهەنگی هۆژان ئەمە بەسمان بڵاوکردنەوەی زانستە بەناو کۆمەلگا، یەکێ لە سەرەکی کارەکانیشمان وەک ئەزانن گۆباری زانستی هۆژینە. حوت شمارە لەم گۆبارەمان داوەتە دەرەوە، ماڵپەڕەکەیشمان هۆژان دات ئۆرگە. جا ئەم شمارەی هەشتە کە هاتووتە دەرەوە بە بۆنی ڤایرۆسی کۆرۆنا و لەسەر کتێبفرۆشیەکان دەست ناکەوێت، ئەگە ویستان بیکڕن ئەتوانن هەر لەسەر ماڵپەڕەکە بێن بیکڕن و بۆتان دێتە بەر دەرگای خۆتان. زۆر سپاس بۆ گوێگرتنتان، خۆتان لەگەڵ.